تا دێت هەڕەشە و کاردانەوەکان لەسەر هەناردەکردنی نەوتی ئێران زیاتر دەبێت و سەرۆک کۆماری ئێرانیش هەڕەشەی داخستنی گەرووی هورمز دەکات لە ئەگەری ڕێگری لە هەناردەکردنی نەوتی ئێران. دوای ئەوەی دۆناڵد ترامپ سەرۆکی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا هەڕەشەی لەو وڵاتانە کرد کە نەوتی ئێران دەکڕن و دوا هۆشداری پێدان بە دوورکەوتنەوەیان لە ئێران و نەوتەکەی، حەسەن ڕۆحانی، سەرۆک کۆماری ئێران لە میانی خولێکی نوێی سەردانەکانی بۆ وڵاتانی ئەوروپا وەڵامی هەڕەشەکانی سەرۆکی ئەمریکای دایەوە و ڕایگەیاند، ئەگەر ئێوە دەتوانن هەناردەی نەوتی ئێران ڕابگرن ئەوا جێبەجێی بکەن، بەڵام ئەنجامەکەی دەبینن. سەرۆک کۆماری ئێران ئەوەشی وت، ئەمریکییەکان باس لە ڕاگرتنی تەواوەتی هەناردەکردنی نەوتی ئێران دەکەن، بەڵام ئەوان لە مانای ئەو لێدوانەیان تێناگەن و نازانن ناکرێت هەناردەکردنی نەوتی ئێران ڕابگیرێت و هەناردەکردنی نەوتی ناوچەکە بەردەوام بێت. ڕۆحانی لە میانی سەردانەکەیدا بۆ سویسرا ئاماژەی بەوەشکرد، ئەگەری قەدەغەکردنی ئێران لەوەی کە تەنها وڵات بێت ڕێگەی نەدرێت نەوتەکەی بفرۆشێت، ئەگەر و هەڵسەنگاندنێکی هەڵەیە. ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا هەرگیز ناتوانێت ڕێگری بکات لە هەناردەکردن و فرۆشتنی نەوتی ئێران. سوپای پاسدارانی ئێران کاردانەوەی توندی لە زاری فەرماندە باڵاکانیەوە نیشانداوە. قاسم سولەیمانی، فەرماندەی فەیلەقی قودسی سوپای پاسداران، ستایشی هەڕەشەکانی سەرۆککۆماری وڵاتەکەی کرد بەرامبەر بە ئەمریکا و ئامادەی خۆشی نیشانداوە بۆ ڕێگری لە هەناردەکردنی نەوتی وڵاتانی ناوچەکە لە ئەگەری ڕێگری لە هەناردەکردنی نەوتی ئێران. ئاژانسی هەواڵی ئیرنای فەڕمی ئێران لێدوانێکی قاسم سولەیمانی بڵاوکردووەتەوە و ئاماژەی بەوە داوە، هەڕەشەکانی ڕۆحانی لە هەناردەکردنی نەوتی ناوچەکە لێدوانێکی حەکیمانە بووە، ئامادەیی سوپای پاسدارانی بۆ وەڵامدانەوەی ئەو هەڕەشانە نیشانداوە. هاوکات ئیسماعیل کەوسەری، فەرماندە لە سوپای پاسدارانی ئێران دووپاتی کردەوە، ئەگەر ئەمریکا بڕیاری دا لەمپەر بخاتە بەردەم هەناردەکردنی نەوتی ئێران بۆ بازاڕەکانی جیهان، ئەوا کۆماری ئیسلامی بێ یەک و دوو گەرووی هورمز دادەخات. ئاژانسی یانەی پەیامنێرانی گەنجی ئێرانی لەسەر زاری کەوسەری بڵاوی کردۆتەوە، ئەمریکا و هاوپەیمانەکانی هەر کاتێک ڕێگەیان لە هەناردەکردنی نەوتی ئێران گرت، ئێرانیش لە گەرووی هورمز ڕێگە بە ڕۆیشتنی تاکە بارهەڵگرێکی نەوتی وڵاتانی دیکە نادات. لە بەرامبەریشدا وتەبێژێک بە ناوی ناوەندی بەڕێوەبردنی سوپای ئەمریکا ڕەتی هەڕەشەکانی بەرپرسانی ئێرانی کردووەتەوە لە داخستنی گەرووی هورمز و ڕایگەیاندووە، هێزە دەریایەکانی ئەمریکا و هاوپەیمانەکانی لە ناوچەکە دڵنیایی دەدەن لە ئازادی بازرگانی لە گەرووی هورمز بەپێی یاسا نێودەوڵەتییەکان. گەرووی هورمز گەورەترین و گرنگترین دەرەچەی هەناردەکردنی نەوتە لە جیهاندا و دەکەوێتە نێوان ئێران و عەممان، بە پێی ڕاپۆرتێکی وەزارەتی وزەی ئەمریکا کە لە ساڵی 2016 بڵاوکراوەتەوە، لە نێوان هەشت دەروازە سەرەکییە ئاوییەکەی جیهان گەرووی هورمز گەورەترین ئاڵوگۆڕی بازرگانی تێدا ئەنجام دەدرێت بەتایبەت لە کەرتی نەوتدا، بە پێی ڕاپۆرتەکە ڕۆژانە 18 ملیۆن و 500 هەزار بەرمیل نەوت کە دەکاتە 19% نەوتی جیهان بە گەرووی هورمزدا تێپەڕ دەبێت. داخستنی گەرووی هورمز پێشتر و لە سەردەمی جەنگی نێوان ئێران و عێراقدا تاقی کراوەتەوە و پێشتریش لە سەردەمی خۆیدا مەحموود ئەحمەدی نەژاد سەرۆک کۆماری پێشووی ئێران چەند جارێک هەڕەشەی داخستنی گەرووی هورمزی کردبوو بە ڕووی نەوتی جیهاندا.